بەڵێ سڵاوتان لێبێتن. وەک ئەبینن لە سنووری ئیدارەی سۆرانیش سڕەیەکی زۆری بەنزینی 690 دیناری هەیە کەوا شۆفێران چەندین کاتژمێر لە سڕە ئەوەستن تاوەکو چەند لترێک بەنزینیان پێدرێتن. من بۆ زانیاری زیاتر ئەچمە لای یەکێک لە شۆفێران بزانی چەند لە نۆرە ماوەتەوە تاوەکو سڕیان ئەگاتێ. سڵاوت لێبێتن، لەگەڵ سڕەی بەنزین دۆختان چۆنە؟ وەڵایی لەگەر دۆخی بەنزیما نۆرەمان چۆن بێ، من دوینێکە بەخۆم لە سڕەی بووم سەعات 6:40 هاتمە نۆرەی بەنزینی هەتا وەکو سەعات 3 ئێوارە تێم نەکردیا. بەعزە کەسێک شێو بەچێ کە کارمەندی حکومەتیە و کە مەسەدم دەبینی واستە بە حکومەتی کارمەندی حکومەت دێتن ڕاستەوخۆ وەستە ژۆرێ فەرقوس داهاکی زۆر ئەکرێتن بەخۆ بەنز نێوەوەی مدیری بەنزین خانەکە ئێرێتن ئەمن ڕۆژی 1000 سیارەی بەڕێکەم کە لەو لاش پارەی مەسەن بای 50 سیارە 6 سیارە لە خەزی دێرتەوە. دوینێ کابرا مێرە دیتێ چتە لە خەزێنەی بەنزینخانەی 100 تر بەنزینی بردیە. چەند کاتژمێر ئەمێنێنەوە تاوەکو سڕەتان ئەگاتێ؟ بەخوا من دوێنێ کە 12 کاتژمێر مایمەوە تا نۆرەی بەنزینم بەبەریشم نەکەتیە، ئەوە ئەو ڕۆژی دووەمم دێمەوە بەنزینی. یعنی شتەکە هەیە شەوانەش ئەمێنێتەوە سیارەی لە سڕ ڕائەگرێت تاوەکو بەنزینی پێ بگات؟ بەخوا من پێرێکە سڕەی سەعات 9 بەیانی سڕم لە بەنزین سیارم لە سڕەی بەنزینی ڕاگرتووە و بەبەریشم نەکرد. 12 سەعات ناو سڕەی بوومە، دوێنێ 6:40 ناو سڕەی بوومە هەتا 3 ئێوارە دەر مدیری بەنزینخانەکە دەرگەی داخست و گوتی بەنزین نەماوە. سەعات ئێک و نیویش جارێکی تر سیارەی بەنزینی بۆ هاتوتەوە. داواکاری چتان هەیە؟ وەڵای داواکاریەکەم لە جەنابی دارە سەربەخۆ لە جەنابی قایمقام کە شتەکەی مەسەن مزنێکی پێک بینێتن شتەکە بێ فەرق و جودایی بکرێتن، نەک ئەوەتە لەو فەرمانبەران ڕاستەوخۆ بستە ژۆرێ و ئێستا زۆر کەسە بوو دوێنێکە لێرانە کارمەندی حکومەتی بوو داری هاتوچۆ ئاسایش پۆلیس ئەوانە داتن ڕاستەوخۆ سیارەی مەدەنیان دێنا ڕاستەوخۆ دەچوونە ژۆرێ. زۆر سپاس دەکەین، زۆر سپاس. بەڵێ وەکە بینن کەوا نۆرەیەکی زۆر ئۆتۆمبیل نۆرەیەکی زۆریان گرتووە کەوا کۆتاییەکەی دیار نییە. ئەمەش وای کردووە کەوا هاوڵاتیان چەندین کاتژمێر لە نۆرەی بەنزین بوەستن تاوەکو چەند لترێک لە بەنزینی 690 دیناریان پێ ئەدرێتن. هاوڵاتی هەیە کەوا شەوانە ئۆتۆمبیلەکەی ڕائەگرێتن تاوەکو بۆ ئەوەی لە بەیانیەکەی بتوانێتن سڕەی بەنزینی پێ بگاتن. ئەمەش وای کردووە کەوا شۆفێران زۆر ناڕحەت ببن. هەروەها سۆران 73 هەزار ئۆتۆمبیلی لێیە، دیارە هەفتانە تەنها 72 هەزار لتر بەنزین ئەدرێتن بە سنووری ئیدارەی سۆران، کەوا ئەمەش وا ئەکاتن ئەم بەنزینە بەشی سەرجەم ئۆتۆمبیلەکان سەرجەم شۆفێرەکان نەکاتن، تەنها 2000 ئۆتۆمبیل هەفتانە لەو بڕە بەنزینە سوودمەند ئەبن کەوا هەفتانە دەدرێتن بە شۆفێران.